ڕێکخراوەکانی تایبەتمەند بە پاڵپشتیکردنی ڕزگاربووانی ئەشکەنجا لە پانێڵێکدا و مەترسیانیان خستە ڕووکە لە بەندیخانەکاندا ڕووبەڕووی ڕایگیراوان دەبێتەوە. هاوکادە و تۆمەتبارانی لێکۆڵینەوەشیان لەگەڵ دەکرێت ئەشکەنجەی جۆراوجۆر دەدرێن. ئەوەش راپۆرتی ڕێکخراوە نێودەوڵەتیەکان پشتڕاست دەکاتەوە، سەبارەت بۆ پێشەلکارانەی لە بەندیخانەکانی هەرێمدا بەرامبەر زیندانیان دەکرێت. لاینی کتر لەگەڵ پەرلەمانە ئێمە ئیشمان کرد، لەگەڵ پەرلەمانی عێراقی، لەگەڵ پەرلەمانی و کوردستان، بۆ لەبەرەوەی عێراق لە ساڵی 2011ەوە ئیمزای لەسەر ڕێکەوتنامەی نەتەوەی گرتوەکان بۆ بەرەنگاربوونەوەی ئەشکەنجە کردووە، بەڵام هیچ کارێکی نەکردو بۆ جێبەجێکردنی ئەم ڕێکەوتنامەیە. ئەشکەنجەمانەیە زۆر قورسە کە خۆی ئەبینێتەوە لە لێدانی زۆر قورس و بریندارکردن و ئەمەی کە داری کارەبایی حتاوە کۆگاتەوەی کە هەڕەشە لێکردن و برسیکردن و نیوەی ئەو بەندکراوانی کە ئێمە بینیمانن تاوەکو ئێستا یاوکوڵێ بانگەشەی بوونی جۆرێک لە جۆرەکانی ئێشکەنجەدان یان ئیهانەیەک لەو ئیهانانی کە ئیتر ئیهانەیەکردن بە کەرامەتی ئینسان بانگەشەی پێ ئەەکەن. ئەمانە لە کاتی لێکۆڵینەوەیە بە زۆری کەمترین حاڵەت هەبوو لەناو چاکسازی و شەو شوێنانی کە بەندکراوتی ئامێنێتەوە. یانێتوانم بڵێم لە سایانەوننووی لەناو ئەو کاتەیە کە لێکۆڵینەوە لەگەڵ تۆمەتبار و کەسی گومان لێکراوە ئاکرێ. ماوەی چەند ساڵێکە خزمەتگوزاری ڕاستەوخۆی تەندروستی دەدرێتە ڕزگاربووانی ئەشکەنجە و خێزانەکانیان بە مەبەستی هێورکردنەوە. بۆ بەرزکردنەوەی ئاسی هۆشیاری و جۆری مامەڵەش خولی ڕاهێنان و سەرپەرشتیکردن بۆ بەشێک لای ئەزامنیەکان کراوەتەوە. بەڵام چالەکانی مەدەنی لەم بوارە و دادوەرەکان پێیان وایە پارلەمان و حکوومەت لە ئاس ئەو پێشلکاریانی بەرامبەر زیندانیان دەکرێت کەم تەرخەمن. ئەشکەنجا کاریگەریکی قورس لەسەر تاچی ئەشکەنجە دراو بە جێی هەڵە چ لە ڕووی دەرونی چ لە ڕووی جەستەیی و لە ڕێگەی ئەمە شەو کاریگەری لەسەر خێزانەوە بە تەنها بەخۆیەوە ناوەستێ. بۆیە ئەتوانین بڵین بەلایەکی کەشەمانەوێت کە بەو کەسانە بڵین کە ئەشکەنجە پیاده ئەکەن کە ئەشکەنجە بە هیچ جۆرێک لە هیچ بارودۆخێکاوە بە هیچ پاساوێک جێگەی قبولکردن نیە، چونکە ئەمە بە تاوانە ژمارەکرێ. کاتێک ئێمە تەعزیبی کەسێک بدەین بۆی قسە بکە لە ساڵحی ئێمە بێ مەفهومی محاکەمە عادیلە نامێنێ. قسەیەک نامێنێ ئێمە باس لە محاکەمە عادیلە بکەین. قسە ئەو کاتە قسە زۆر لەسەر قەزا ئەبێ، قسە زۆر لەسەر تەحقیقە بێ، قسە زۆر لەسەر حکم ئەبێ کە حکم بە ناوی شەعبەوە دەرەچێ. مافی هەموو تاکەکانی کۆمەلگای بێتە سەر شەقام بازەوە بکا بۆچی تەعزیب هەیە. بۆچی محکەمە ئەگەر ڕۆژە لە ڕۆژان هەست بکا تەعزیب هەیە ڕوبەڕووی نابێتەوە. بۆچی لە کەیسێکا تەعزیب وجودی هەیە، چونکە ئەحکامەکان باسم شەعب دەرەچن. بەپێی ئاماری ئەو ڕێکخراوانی بەشداری و پانێڵە بوون، زیاتر لە نیوەی ئەو زیندانیانی لە هەرێم چاویان پێیان کەوتووە دانیان بەوە داناوە کە ڕووبەڕووی ئەشکەنجەی جۆراوجۆر بوونەتەوە. تەنانەت بەپێی ئامارەکان نەو جوانە زیندانی کراوەکانیش ڕووبەڕووی ئەشکەنجە بوونەتەوە. ئاری لوقمان کێنێن سلێمانی.